بانیمان لە ماوەی کە دیاریکرابوو بۆ جێبەجێکردنی پرۆژەکان و پرۆژەکان تەواو بکرێن و کە سەرجەمیان لە چوارچێوەی هەموو پارێزگاکانی هەرێمی کوردستان 89 پرۆژەیە. 79 پرۆژەیان تەواو بووە دە پرۆژانی پارێزگای هەڵەبجەیە. ئەویش بە زووترین کات لەبەرەوەی ڕەزامەندەکەی دواکەوت بوو. خۆشبەختانە سەرۆکی حکوومەت هەفتەی پێشوو ڕەزامەندی لەسەرداوە بە خۆشحاڵیەوە. بە خۆشەویستانی پارێزگای هەڵەبجەشی ڕاگەیەنین کە لە نزیکترین ماوەیە دەسەکرێت بە نۆژەنکردنەوەی ئەو ڕێگەیانەی پارێزگای هەڵەبجەش. سەرجەمیان بڕی تێچوونەکەی نزیکی 43 ملیارد دینارە، بەوەی پارێزگای هەڵەبجەوە ئەچێتە نزیکی 45 ملیارد دینار، کە لە ماوەی ئەم چەرمانگایە بۆ چاکردنەوەی ڕێگاوانەکانی نێوان هەرێمی شارەکانی نێوان هەرێمی کوردستان خەرجکراوە. سەرجەمی پرۆژەکانمان 89 پرۆژەیە بە تێچووی 43 ملیارد دینارە، بەوەی پارێزگای هەڵەبجەوە بێتە نزیکی 45 ملیارد دیناری عراقی. و ئەو پرۆژانەش هەندێکیان نەبێت کە چەند پرۆژێکی کەمن کە پردە لەبەرەوەی ریدیزاین کراوەتەوە کە جێبەجێکردنەکەی تۆزێ دواکەوتووە، سەرجەمیان تەواو بوون. بۆ کارەکەی ئەوەیە ئێمە ئەو بودجێ پێویست بوو لە بەردەستمانە بۆ ماتەخران تەرخانکرابوو، ئەو ڕێگانەمان پێ چاکردووەتەوە. ئینشاڵا لە ساڵی ئایندە لە 2020 ڕێگای هاتنیش نۆژانەکەینەوە.